بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وأصحابه ومن اهتدی بهداه سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا آمين ما بعد فصل الإيلاء ئیلاء لە زمانی عەڕەبیدا یانی سوێند خواردن. ئەی لە شەرعدا چییە؟ مەبەستی فوقەها لە ئیلاء چییە؟ ئەبو شوجاع رحمه اللە دەڵێ وإذا حلف کە مێرد سوێندی خوارد بە خوای تەعالا یا بە ناوێ لە ناوە بەرزەکانی سیفەتێ لە سیفەتە هەرە تەواوەکانی ألا یطأ زوجته کە جیماع لەگەڵ هاوسەرەکەی نەکا سوێندی خوارد مطلقا یا بە بێ ماوە سوێندی خوارد کە جیماعی لەگەڵ ناکا ماوەی دانەنا ئەو مدەتن یا ماوەیەکی دانا کە تزید علی اربعە اشهر لە چوار مانگ زیاتر بوو ئەما ئەگەر لە چوار مانگ کەمتری دانا ئەوە ئیلاء نییە هەر سوێندێکە کە جیماع ناکا کە جیماعی کرد کەفارەتی سوێندەکەی دەدا جیماعی نەکرد مەسەلەن سێ مانگ سوێندی خواردووە جیماع نەکرد چاوەڕێ دەکات هەتا سێ مانگەکە تەواو دەبێ و ئینجا جیماع دەکا و ئیشکالی نییە بەڵام کە لە چوار مانگ زیاتر بوو فهو مول ئەوە ئەو پیاوە ئیلائی کردووە حکومەکە چییە؟ ويؤجل له ماوەی بۆ دادەندرێ بۆ ئەو پیاوە ان سألت ذلک ئەگەر ژنەکەی داوا بکا، بەڵام ئەوە قەید نییە لە ڕاستیدا، ژنەکە داوا بکا یان داوا نەکا لە ئیلاء کردنەکەوە، لە سوێند خواردنەکەوە کاتی بۆ دەگیرێتەوە، حەقمان نییە بەسەریەوە اربعە اشهر چوار مانگ، ئەگەر لەو ماوەیە جیماعی کرد زۆر باشە کەفارەتی سوێندەکەیشی دەدا. ئەمما کە چوار مانگ تێپەڕی و جیماعی نەکرد، ئافرەتەکە داوا لە قازی دەکا، قازیش ثم یخیر بە فەرمانی قازی ئەو مێردە سەرپشک دەکرێ بین الفیء یا گەڕانەوە، گەڕانەوە لەو سوێندە کە خواردوێتی، گەڕانەوە بۆ جیماع، جیماع بکا، والتکفیر کەفارەتیش بدا، کەفارەتی سوێندەکە کە شکاندی، او الطلاق. یان ژنەکە تەڵاق بدە چونکە ناکرێت چوار مانگ زیاتر ئەو ژنە جیماعی لەگەڵ نەکرێ. فإن امتنع ئەگەر پیاوەکە هیچ کام لەوانەی نەکرد طلق عليه الحاکم حاکم یەک تەڵاقی ژنەکە دەدا لەلای خۆیەوە تەواو با پیاوەکەش ڕازی نەبی. یەک تەڵاق جا ئەگەر پیاوەکە تەڵاقەکە تەڵاقی ڕەجعی بوو پیاوەکە بۆی هەبوو ژنەکە بهێنێتەوە ژێر مارەی خۆی ئیلاەکە دەگەڕێتەوە کە خۆ سوێندەکە هێشتا بەتاڵ نەبووەتەوە لە وەقتی ژنەکەی گێڕایەوە بۆ مارەی خۆی لە وەقتی کە ژنەکەی گێڕایەوە بۆ مارەی خۆی چوار مانگەکەی دیسان بۆ نوێ دەکەینەوە چاوەڕێ دەکەین جیماعی کرد زۆر باشە کەفارەتی سوێندەکەیشی دەدا ئەگەر نا دیسان چوار مانگی دیکە ڕادەوەستین ئینجا قازی تەخیری دەکا یا جیماع بکە یا تەلاقی بدە هیچیان نەکرد قازی تەلاقەشی دیکەی ژنەکەیشی دەدا دیسان پیاوەکە ژنەکەی هێنایەوە ژێر مارەی خۆی دیسان چوار مانگی نوێ لە وەقتی هێنانەوە ژێر مارەیەکەوە چوار مانگی دیکە نوێ دەکەینەوە و بەو شێوەیە هەتا سێ تەڵاقی دەکەی و کۆتایی پێ دێ. واضحە؟ طلق عليه الحاكم باش. أما ظهار فصل والظهار ظهار کردن کە تاوانێکە لە تاوانە گەورەکان أن يقول الرجل لزوجته پیاو کە منداڵ یا شێت یا زۆرلێکراو نەبێ بە خێزانەکەی بڵێ، بە ژنەکەی بڵێ، أنت علی کظهر أمي، تۆ بۆ من وەکو پشتی دایکم وای. یا داوێنی تۆ وەکو داوێنی دایکم لە من حەرامە، یا داوێنی تۆ وەکو داوێنی خوشکم بۆ من حەرامە. ئەوە سەریحە، یەکسەر ظیهارە. هەندێک لەفزیش هەیە کینایە، ظیهاریش هەڵدەگرێ و غەیری ظیهاریش هەڵدەگرێ. وەکو بڵێ تۆ بۆ من وەکو سەری دایکم وای. دەشێ مەبەستی ئەوە بێ ئاوا قەدرگرانی، ئاوا بەڕێزی. دەشکرێ مەبەستی ئەوە بێ وەکو دایکم لێم حەرامی. کە لەفظەکە ئیحتیمالی ظیهار و غەیری ظیهاری کرد دەگەڕینەوە بۆ نیەتی کابرا. ئەمما ئەگەر صەریح بوو وەکو لەفظانی لە سەرەتا گوتمان ئەوە یەکسەر ظیهارە. واضحە؟ طبعا مەبەستی حەرامکردنی ئافرەتەکەیەتی لە خۆی لە ڕێز و حرمەت، مەبەستی ئەوە نییە کە لە ڕێز و حرمەت ئەتۆ بە فڵانە کەس دەچی. فإذا قال لها ذلك کە ئەوەی پێگوت، کە پیاو ئەوەی بە ئافرەتەکە گوت، ولم يتبعه بالطلاق ڕاستەوخۆ یەکسەر لە دوای قسەی تەڵاقی نەدا، صار عائدا ئەوە دەردەکەوێ ئەو پیاوە هەر قسەیەکی پڕوپوچ و غەڵەتی کردووە و ژنەکەی خۆی دەیەوێتەوە. عائدا گەڕاوەتەوە لە قسەکەی خۆی، پەشیمانە لەو قسەیە. ولزمته الکفارە کەفارەتی ئەو قسەی دەکەوێتە سەر. ئەما ئەگەر هەر لە دوای ئەو قسەیە ڕاستەوخۆ تەڵاقی دا، تەڵاقی دەکەوێ و کەفارەت و شتی ناکەوێتە سەر. والکفارة ئەو کەفارەتە چییە؟ عتق رقبة مؤمنە ئازادکردنی کۆیلەیەکی ئیماندار سلیمە من العیوب سەلامەت لە عەیبی وا کە المضرة بالعمل والکسب زیان بە ئیش و کار بگەیەنێ، وای لێ بکا ئیش و کاری بە گورج و گۆڵی بۆ نەکرێ، دەبێ کۆیلەیەکی موسوڵمان ئازاد کا کە لەو عەیبانە سەلامەت بێ. کەوابوو نابێ پیر و پەککەوتە بێ، نابێ قاچ بڕاو بێ، نابێ دەست بڕاو بێ و کۆیلەی ئازادی دەکا. فإن لم یجد، گەر دەستی نەکەوت، چ کۆیلەی دەست نەکەوت یان پارەی نەبوو، یان پارەی هەبوو بەڵام کاری بە پارەکە بوو وەکوو چارەسەری نەخۆشییەک یا شتێ لەو بابەتە. ئەوە فصیام شهرین متتابعین بە ڕۆژوو بوونی دوو مانگ، دوو مانگ بە تەقویمی هیجری نەک مانگ مانگی زایینی کە ئەو دەشێ 58 ڕۆژ بێ، ئەو دوو مانگە دەشێ 59 بێ، دەشێ 60 بێ. ئینجا ئەو دوو مانگە دەبێ بە دوای یەکتریدا بن. کەوابوو وەکو لە کەفارەتی جیماع کردن لە ڕۆژی ڕەمەزانێدا لە کاتی ڕۆژوو گوتمان، ئەگەر شتێکی بەسەردا هات کە پێی لە ئەهلی بە ڕۆژوو بوون نەدەچووە دەرێ، وەکو نەخۆشی، نەخۆش دەتوانێت بە ڕۆژوو بێ؟ بەڵێ دەتوانێت بە ڕۆژوو بێ، دەتوانێت یعنی ئەگەر بە ڕۆژوو بوو ڕۆژووەکەی جائیزە؟ بەڵێ. ئەی مسافیر؟ مسافیریش بە ڕۆژوو بێ ڕۆژووەکەی جایزە. ئەوە بەهۆی نەخۆشی یان بەهۆی سەفەرەوە دوو مانگەکە تێک بدا دەبێ بێتەوە سەرەتا. ئەما گەر تووشی شتێک بوو کە پێی لە ئەهلی بە ڕۆژووبوون هەر دەچوە دەرێ، وەکو تووشی شێتبوون بوو مەسەلەن، بەوە پێویست ناکە بێتەوە سەرەتا و تەسەلسولەکە ناپچڕێ. کەوابوو ئەگەر بەهۆی نەخۆشی یان بەهۆی سەفەرەوە ڕۆژێ بە ڕۆژوو نەبوو دەبێ بێتەوە سەرەتا. فإن لم يستطع ئەگەر نەیتوانێ دوو مانگە بەسەرێکەوە بگرێ لەبەر پیری یا لەبەر نەخۆشیەکی بەردەوام، فإطعام ستین مسکینا نانی 60 هەژار دەدا. مەبەست لە میسکین لێرە میسکین و فەقیریشە، ئەو دوو بەشەی لە زەکات خوێندمان. چونکە گەر بە بیرتان بێ باسی ئەومان کرد، ئەوانە لەوانەن کە إذا افترقا اجتمعا، کە یەکیان بە تەنیا هات مەبەست پێی هەردووکیانە، هەم میسکین هەم فەقیر. ئینجا کە بڵێن 60، بەڵێ دەبێت 60 هەژار بێ، نەک 30 هەژار بێ و یەکی دوو ژەمیان بداتێ، نا 60 هەژار. كل مسكين هەر یەک هەژار لەو هەژارانی کە زەکاتیان پێ دەشێ، ئاساییە زەکاتیان بدرێتێ، مدون مستێک دانەوەڵە کە وتمان دەوروبەری 600 گرام دەکا لە غالبی قوتی بەلەد، ئەو خواردنەی بە زۆری ئەهلی ئەو بەلەدە دەیخۆن پێیان دەدا. دەڵێ ولا یحل للمظاهر دروست نییە بۆ ئەو پیاوەی ظیهاری کردووە وطئها جیماع لەگەڵ خێزانەکەی بکا. ئەمما دەست لێدان و ماچ کردنی حەڵاڵە بە مەرجێ لە نێوانی ناوک و ئەژنۆی نەبێ، نێوانی ناوک و ئەژنۆی نەبێ و جیماعیشی نابێ لەگەڵ بکا حتی یکفر هەتا کەفارەتەکە دەدا. یانی وەکو زاهری قسەی ئەسحاب وایە کە ئەگەر ئێستاش هیچیانی دەست نەکەوێت نابێ جیماعی لەگەڵ بکا هەتا چاوەڕێ دەکا هەتا دەتوانێت یەکیان بکا. یەک لەو سێ کەفارەتە بدا یان بکا ئینجا دەتوانێت جیماع لەگەڵ خێزانەکەی بکا. باش ئینجا بابەتی قەذف و لعان. طبعا قذف یعنی تۆمەتبارکردنی ژن بە داوێن پیسی، لعانیش یعنی یەکتری بە لەعنەت کردن. حوکمێکی دیاریکراوە. دەڵێ وإذا رمى الرجل زوجته بالزنا، ئەگەر پیاو کە منداڵ نەبێ و شێت نەبێ و زۆری لێ نەکرێ خێزانە داوێن پاکەکەی خۆی تۆمەتبار کرد بە زینا کە نابێ وا بکا مەگەر یەک لەو دوو حاڵەتە ڕووبدا. یەک بە چاوی خۆی ببینێ ئافرەتەکەی لەگەڵ پیاوێک زینا دەکا، یان دەنگ و باسی زیناکردنی ئافرەتەکەی لەگەڵ فڵان بڵاو ببێتەوە لەگەڵ قەرینە و عەلامەتی ڕاستی ئەو قسە و قسەڵۆکەش هەبێ. وەکوی پیاوەکە جارەک بە تەنیا بینیبنی هەستی بە عەلاقەشی نا تەبیعی کردبێ لە نێوان خێزانەکەی و ئەو پیاوە، نەک بە قسە و قسەڵۆکی بە تەنیا ئاگاتان لێ بێ. یعنی پێویستە هەردوولا ئەو مەرجەی دووەمە مەرجێکی مڕەکەبە، دەبێ هەردووکیان پێکەوە بێنە دی. قسە و قسەڵۆک دەنگ و باسی زیناکردنیش بڵاو بێتەوە و عەلامەتێک لەسەر ڕاستێتی ئەو قسە و قسەڵۆکە هەبێ. هێشتا پیاوەکە ئەگەر بتوانێ، ئەگەر نەفسیەتی قبوڵ بکا، ئافرەتەکەی دابپۆشێ باشترە، یا لانی کەم بە بێ دەنگی تەڵاقی بدا. ئەما تۆمەتباری بکا بە زینا و لیعانی لەگەڵ بکا بۆی هەیە، بەڵام هێشتا دایپۆشێ یان بە بێ دەنگی تەڵاقی بدا، مەگەر ئەو زینایە منداڵی لێ پەیدا بووبێ. واجبە لەسەر پیاوەکە هەر ئەو لەحزەیە بڵێ ئەو منداڵە منداڵی من نییە. دوایی کە گەورە بوو ئەو منداڵە لێی قبوڵ ناکرێ بڵێ ئەو منداڵە منداڵی من نییە. وازحە؟ باش. ئەگەر پیاو ئافرەتەکەی خۆی تۆمەتبار کرد بە زینا، ئافرەتیش داوێن پاکە قەت لە ژیانیدا زینای نەکردووە پێشتر، فعلیه حد القذف. ئەو پیاوە حەد و سزای تۆمەتبارکردنی ئەو ژنەی بە زینا دەکەوێتە سەر، کە بە هەندەک مەرج، دواییش دەیخوێنین ان شاء اللە، 80 دارە. الا، مەگەر، ان یقیم البینە، بەڵگە بهێنێ، بەڵگەش یا چوار شاهیدە یان ئیقرار، دانپێداهێنانی ژنەکەیە بەوەی زینای کردووە. ئەو یان ئەو پیاوە یولاعین، مولاعەنە بکا. تەبعەن ئەوە بەس بۆ ژنی خۆی ئەوەی بۆ هەیە. بەرامبەر ژنی خۆی. ملاعنە چییە؟ فیقول عند الحاکم، لەلای حاکم بە ئامادەبوونی قازی شەرعی یان جێگرێکی دەڵێ، حاکم ئەو قسانەی پێ دەڵێ، ئەو بەس لە دوای حاکم دەیڵێتەوە. فی الجامع، لە مزگەوت، سوننەت وایە لە مزگەوت بێ، علی المنبر، سوننەت وایە لەسەر مینبەریش دابندرێ، فی جماعة من الناس، سوننەت وایە جەماعەتێک لە خەڵکیش لەوێ بن، چونکە هەموو شتانە هانی دەدا کە درۆ نەکا، ئەگەر گوناحێک غەڵەتێکیشی کردبی پەشیمان ببتەوە پیاوەکە. ئینجا سوننەت وایە لە عەسری ڕۆژی جومعەدا بێ. دەڵێ اشهد باللە، شایەتی دەدەم بە خوا، اننی لمن الصادقین، لە ڕاستگۆیانم، ڕاست دەکەم، فیما رمیت به، لەو تۆمەتەی داومەتە پاڵ، زوجتی، خێزانەکەم، جا ئەگەر لەوێ بوو لە مەجلیسەکە بوو دەڵێ هذه، ئەو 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 خێزانم، ئەگەر لەوێ نەبوو دەڵێ فلانە، فڵانی کچی فڵان، کە دیاریکە، من الزنا، لەوە کە زینای کردووە. ئەگەر منداڵیش هەبوو دەڵێ وان هذا الولد، ئەو منداڵەش. من الزنا، لە زینا پەیدا بووە وليس مني، لە من نییە. ئینجا ئەگەر لە کاتی تۆمەتەکە ناوی پیاوەکەی هێنابێ، دەبێ لێرەش ناوی پیاوەکە بێنێ کە ڕاست دەکەم فڵانە پیاویش زینای لەگەڵ ژنی من کردووە. أربع مرات، چوار جار ئەوە دەڵێ. ويقول في المرة الخامسة، لە جاری پێنجەمدا دەڵێ بعد أن يعظه الحاكم، لە دوای ئەو چوار جارە حاکم وەعزی دەکا، نەسیحەتی دەکا لە خوا بترسێ، کوڕە سزای قیامەت لە سزای دنیا توندترە. ئینجا هەر موصر بوو لەسەوەی ڕاست دەکات، جاری پێنجەم دەڵێ، وعلی لعنة اللە ان کنت من الکاذبین، لەعنەتی خوام لێ بێ ئەگەر درۆ بکەم، هەر دووبارەی دەکاتەوە، فیما رمیت به من زوجتی هذه من الزنا وان وان کان هذا الولد منی الی آخره، لەعنەتی خوام لێ بێ ئەگەر ئەو ئەگەر درۆ بکەم لەوەی ئەو ئافرەتە زینای کردووە، ئەگەر درۆ بکەم لەوەی ئەو منداڵە منداڵی من نییە، ئەگەر ئاوا. باش دەڵێ ويتعلق بلعانه، بەو لیعانەی ئەو پیاوەوە، ئەو پیاوە کە ئەوهای گوت پێوی وابەستە دەبێ خمسة أحكام، پێنج حکمی پێوە وابەستە دەبێ کە لیعانی کرد پێنج شت سابت دەبێ. یەک، سقوط الحد عنه، دارکاریەکەی حەدی قەذفەکەی لەسەر لادەچێ. دوو، ووجوب الحد علیها، حەدی زیناکردن دەکەوێتە سەر ژنەکە. وزوال الفراش، مارەیی ئافرەتەکە هەڵدەوەشێتەوە، ها فەسخ دەبێ ئاگاتان لێ بێ. ونفی الولد، ئەو منداڵەش کە گوتویەتی هی من نییە، ئەگەر منداڵ پەیدا بوو لەو زینا نەفی دەکرێت، نادرێتە پاڵ ئەو پیاوە. طبعا نادرێتە پاڵ پیاوە زیناکەرەکەش، دەدرێتە پاڵ دایکی و تەواو. والتحريم على الأبد، هەتا هەتایە ئەبەدەن ئەو ژنە لەو پیاوە حەرامە، ئەو ژنە لەو مێردەی خۆی حەرام دەبێ هەتا هەتایە لە هیچ حاڵ، حەتا ئەگەر مێردەکی دیکەش بکا ئەویش تەڵاقی دا هەر بۆی نییە ماری کاتەوە، هەتا هەتایە لێی حەرامە. باش ئێستا حەدی زینا کەوتوتە سەر ئەو ژنە. ويسقط الحد عنها، حەد لەسەر ئەو ژنە لادەچێ بأن تلتعن، ئەویش لیعان بکا. چارەکەی کە سابت دەبن ئاگاتان لێ بێ زیزان. لەو پێنج حوکمە چواریان سابت دەبن بەس حەدەکە لەسەر ئافرەتەکە لادەچێ بەوەی ئەویش لیعان بکا. فتقول، دەڵێ یعنی بە تەلقینی حاکم، حاکم وای پێ دەڵێ. هەم ئافرەت ئەگەر لە سوڕی مانگانە بێ دەزانن نابێ لە ناو مزگەوت بمێنێتەوە تا لەسەر درگای مزگەوتەکە ڕادەگیرێ. دەڵێ أشهد بالله أن فلانا هذا، ئەو فڵانی مێردم ئاوا ئەو ئەوە ئەگەر لەوێ نەبوو مێردەکە ناوی دەهێنێ لمن الكاذبين، درۆ دەکا فيما رماني به من الزنا، لەو تۆمەتەی داوێتی پاڵم لە زینا. أربع مرات، چوار جار دەڵێ. وتقول في المرة الخامسة، ئەو پێویست ناکە ئاماژە بە منداڵ دا ئەو منداڵە هی ئەوە و ئیترێ، چونکە کە گوتی زینام نەکردو تەواو، خۆ کە زینان نەکردو ئەو منداڵە هیچی هی مێردەکەیە، دیارە کە زینای نەکردو. لە جاری پێنجەم دەڵێ بعد أن يعظها الحاكم، دوای ئەوەی حاکم وەعزی کرد نەسیحەتی کرد کە لە خوا بترسێ، سزای قیامەت توندترە لە سزای دنیایە، دەڵێ وعلی غضب الله إن كان من الصادقین، غەزەب و تووڕەیی خوام لەسەر بێ ئەگەر ئەو ڕاست بکا. بەوە حەدەکەی لەسەر لادەچێ و چوار حوکمەکەی دیکە جێگیر دەبێ. ئەم گوتمان با عیدەی هەیە نیکاحەکەی فەسخ دەبێ، هەمان حوکمی ئافرەتی ئافرەتێکی هەیە کە نیکاحەکەی هەڵوەشێنرابێت، عیدەی هەیە، عیدەی هەیە. واللە المستعان الحمد للە رب العالمین.